خەوتنەکەین. یانی ئێمە ڕۆژانە وەکو مرۆڤێکی ئاسایی پێویستمان بەوەیە بۆ ماوەی حەوت بۆ هەشت کاژمێر لە شەوا پشوو بەین. کە ئەڵێم لە شەوا ئەوە پزیشکە بەڕێزەکان بە پێی زانستی تەندروستی ئەڵێ لە شەوا ئەو پێکهاتانە یاخود ئەو هۆڕمۆنانەی گۆڕانکاری پێیە لەسەر جەستە یاخود جەستە چ ئەنزیمێک بڵاو ئەکاتەوە پێویستە لە کاتی شەوا پشوو بەی بەداخەوە ئێستا ئەمە لە جیهانا بە گشتی و لە لای خۆشمان بە دایبەتی بۆتە دیاردەیەک کە گەنجەکانمان یاخو مناڵەکانمان هەتا درەنگانی شەوێک ناخەون بە دیار شاشە زیرەکەکانەوە یاخو بە دیار یاریەکانەوە دائەنیشن کە ئەمە نازانین ڕاستەوخۆ کاریگەری لەسەر تۆ بەجێ نایەڵێ بەڵام ئەمە ئەگەر بەردەوام بی دواجار ئەبینی کە چەندین گرفت بۆ جەستەی تۆ دروست دەکا هەم لە لە چاوەوە دەست پێ بکە هەم لەوەی کە کۆمەڵێک کێشی زیایە بۆ تۆ دروست دەکات چونکە تۆ درەنگ بخەوی برسیت دەبێ و حەز بە خواردن ئەکەی حەزەکەی خواردنی زیادە بخۆی ئەگەر خواردنی زیادەشت خوارد و بەسەریا خەوتی ئەمە کێشی لەشت زیاکا هەم کەم جوڵاندنێ هەم لەسەر ئەوەی کە تۆ بە شێوازێ لە شێوازەکان توشی ئەوە بی کە بە باشی نەخەوتویت ئەتوانی چالاکیت کەمتر بێ یانی ئەمە چەند چەند خاڵێکی گرنگە بەڵام چەندین گرفتی کەی لێکێتەوە کە ئەمانە ئێمە ئەتوانین خۆمان بپارێزین بەوەی کە لە شەوانە لە کاژمێرێکی دیاریکراوە ئێمە بخەوین لە کاژمێرێکی دیاریکراوە هەستین نەک ئێمە بڵێین دوو سەعات دەخەوین و وەڵا ڕۆژ چوار سەعات دەخەوم ئەمە هیچ جێگرەوەیەک نییە بۆ ئەوە ڕاستە پشوویەکەی بەڵام هیچ جێگرەوەیەک نییە بۆی کە ئەم خاڵانەی کە لێرەیە ئاماژەی پێیا کە باسی هۆرمۆنی میلاتۆنین دەکات لە جەستەدا کەم دەکاتەوە کە ئەگەر بێگومان وەک ئەوەی باسم کرد گۆڕانکاری هۆرمۆنەکان و زیادکردن و کەمکردنەوەیان ئەمە بێتە هۆی گرفت بۆ جەستە کێشی لەش زیاد دەکات وەکو ئاماژەم پێکرد کە نەخەوی تۆ کێشی لەشت زیاکات و لەبەرئەوە دوایی بەدەست قەڵەویەوە ناڵێنی بەرگری لەش کەم دەکاتەوە چونکە ئەگەر جەستە بە تەواوی ڕۆژەکە تۆ ماندووت کردووە و ئەندامەکانت بەکارهێناوە خواردن و خواردنەوەت خواردووە جوڵەکانت بەردەوام بووە بەڵام ئەگەر پشوویەک نەی بە جەستە و خاوبوونەوەی بە ماسولکەکانت و پشوودانێ بە تەواوی جەستەت لەوانەیە ئەمە بەرگری لەش وا لێبکات کەم بێتەوە بۆیە ڕووبەڕووی زۆربوو زۆرینەوەی نەخۆشی نەخۆشیەکان ئەبیتەوە. توانای سەرنجدانی مرۆڤ لاواز دەکا وەکو باسم کرد چاو کە یەکێکە لە ئەندامە سەرەکیەکانی جەستەی ئێمە و هەستیارە ئەمەنە تۆ بە دیار شاشەکانەوە و پشووی پێ نەیەی وەڵا سەرنجت نامێنێت و بەردەوام گێژیت و بەردەوام ئەتوانی بڵێی گرفت بۆ چاوەکانمان دروست دەکا و سەرنجیشت کەمترە بێتەوە ئەگەر ئەگەری توشبوون بە خەمۆکی لە مرۆڤدا زیاد دەکا بێگومان تۆ نەخەوتبی شەو بەیانی هەستا نە تاقەتت هەیە بەیانی باشێکی باش لە چواردەورەکەو بکەی لە خێزانەکەو لە شوێنی کارەکەو هەڵسوکەتێکی باش ڕەفتارێکی باش دەتۆ وەرە شەو باش خەوتبی بەیانی هەستەوە ئۆکسجینێکی باش هەڵمژە نانێکی باش بخۆ وەرە دەرەوە لەگەڵ هاوڕێکانتا شوێنی کارەکەو بەیانیەکی باش ڕوویەکی کەت هەیە خۆت لەوانەیە هەست بە خۆ نەکەی بەڵام کەسەکەی بەرامبەر هەستت پێکا وزەو لێ وەرەگرێ بۆیە با دوور بین لەوەی کە کەم بخەوین لەبەرەوەی تووشی خەمۆکیمان دەکا. گرژی لە ماسولکەکانی لەشدا دروست دەکات وەکو لە سەرەتاشا ئاماژەم پێکرد ئەم ماسولکانەی جەستەی ئێمە لە شەوا تەواو خاوە بێتەوە لە شەوا تەواو ئەتوانێ ڕیلاکس بێت بۆی کە بتوانی تۆ جەستەت ئارام بێتەوە ئامادەباشی هەبێت بۆ ڕۆژی داهاتوو کە تۆ کۆمەڵێ جوڵە کۆمەڵێ هەڵسوکەوت کۆمەڵێ ڕۆشتن بتوانی پێی ئەنجام بەیت ئەمانە کۆمەڵێ سوود بوون یان یاخود کۆمەڵێک بابەتن کە ئەتوانین بڵێین زیانن ئەگەر ئێمە درەنگ بخەوین وە سوودەکانی یەکجار زۆرە ئەگەر ئێمە لە کاتی خۆیا بخەوین چ جەستەیەکی تەندروستمان ئەبێ ئەمە چەند خاڵێکی زۆر سەرەکین بەس چەندین خاڵی تریشی لێکەوێتەوە کە ئێمە گرفتمان ئەبێ بەتایبەتی ئاگامان لێبێ مناڵەکانمان گەنجەکانمان شاشەکان زۆر زیانی پێگەیانون هیوادارین کە ئەزانین خزمەتیان ئەکەین ژووری تایبەتمان بۆ داناون کۆمپیوتەرمان بۆ داناون خزمەتگوزاریەکانیان تەواو لەبەردەسە بەڵام با دەرگاکە دانەخا و ئیتر ئاگامان لێی نەبێ سەعا پێنج و شەشی بەیانی ئێستا وای لێ هاتووە سەحەر خواردن داوا ئەکرێ لە سەعا یەک و دووی شەوە بە delivery وەڵا هاوڕێی خۆم هەیە ئەڵێ کچەکەم داوای ئاو ئەکات یانی تۆ تاقەتت نەبێ لە ژوورەکەی خۆت بێیتەوە بۆ لای فێنککەرەوەکە دەرگای سەلاجەکە ئاوێک دەربکەیت ئیتر ئەمە وا لە تۆ ئەکا کە کێشی لەشت چۆن زیا ناکا جا خواردنەکانی شەویس هەمووی خواردنی چەور و سوورەکراو و ڕێژەیەکی زۆر کالۆری و بەم سەموون و نانەی کە بتوێنن و دوایش بەسەر یاخەوی ڕۆژەکە نازانین ژەمی بەیانی چیە نە نیوەڕۆ چیە نە ئێوارە چیە بۆیە هیوادارین ئەو سیستەمە لەلایەن خێزانەوە ڕێک بکرێتەوە. جا ئەمە داخی لە بەڵێ. دڵی منایە ئەم کەم خەوی و بێ خەویە ئادەی سەرکۆ بزانین چیە؟ من کێشەی خەوم هەیە چۆن؟ شەوان درەنگە خەوم من عادەتەن لە ماڵە تاکو ها خۆت حازرەکەیت و تاکو ئیتر ئامادەکاریەکەی باشە. بۆ بەیانی و ئەمانە پی ئەچێ ئیتر بۆیە ئا ئەم کێشەی داخەکەی لە دڵی منایە جا بۆیە ئەها بەیانیان زۆر جار من لە بەرنامەی قاوە خۆمە لەبەرئەوەی کە خەوەکەت تۆزێک بسڕێنێ هۆشیاریەکت پێ بەیە بۆی کە لە بەرنامەیە تەرکیزی مرۆڤ زۆر بێ. بەڵام ئەم درەنگ خەوتنە لە پاڵ هەموو ئەم کێشانە ئای کە بۆ پێست خراپە پێست زۆر زۆر با بڵێن کاریگەری نەرێنی لەسەر دروستەکە چرچ و لۆچ دروستەکە هەر یەکێ لە ڕێنمایەکان بۆ خاتوونەکان ئەوەیە ئەڵێ کە گەیشتنە 40 ساڵ تکایە تکایە هەر شتێک هەیە خەوتان ڕێک بخەنەوە بۆی کە هەر نەبێ لە ڕێگەی خەوەکەوە تۆ بتوانیت کەمێک لە ئاسەوارەکانی با بڵێن چوونە تەمەن کەم بکەی و هەروەها زۆر کەسمانەیە ئەڵێ کە ئەچمە ناو جێگەکە ئینجا ئیتر دەسەکەم بە بیرکردنەوە فکر و خەیاڵات خۆم ئەخەم بەودی و خۆم ئەخەم کەس وایە ئەڵێ سەعات و نیو دوو سەعات لە ناو جێگاکە یەکی لە ڕێنمایەکان بۆ ئەم کەسانە ئەوەیە ئەڵێ ئەگەر بۆ نموونە چارەکێ 20 دەقە لە شوێنەکەتا مایتەوە هەر بینیت خەوت لێ ناکەوێ هەسە شوێنەکە بەجێ بهێڵە باشە چونە تر جەستە ڕادێ لەگەڵ ئەو بارودۆخەیە بێزارە بێ بەڵام خەویشی لێ ناکە هەسە یا جێگۆڕکە بکە یان بۆ نمونە هەسە بچۆ خۆ تۆزێک مەشغوڵ کە بەڵام بە قسەکەی سەرکۆ مەچە سەردانی سەلاجەکە بکە دەست بکە بە خواردن چون ئێمە زۆر جار وا ئەکەین وا مەکەن بۆ نمونە هەستن یان شتێکی بچووک ئەنجام بن ئامادەکاریە بۆ بەیانی جلەکەتان بۆ نمونە ڕێکخەن یاخود بۆ نمونە کتێب بخوێنەوە ها زۆر کەس ئەڵێ ئەڵێ کتێب بخوێنەوە ئەڵێی دەرمانی خەو هێنەرم بخوێنرێتەوە هەستن بچن دوو لاپەڕە کتێب بخوێنەوە دڵنیابن زوو خەوتان لێکە و بەداخەوە سەرکۆ ئێستا ئێمە خەوی قوڵمان نییە ئەخەوین بەڵام ئاگامان لە دنیایە بە هیوای ئەوەی کە بتوانین هەموومان شێوازی خەوتنمان ڕێک بکەینەوە و هیوادارین تۆش ڕێکی بکەیتەوە لەبەرەوەی کە ئیشەکانی بخەیتە زووتر بۆی توانی کاتێکی زووتر چکە ئیشەکەی ئێمە بەیانیانە لەبەرەوەی کە بتوانین ماندوو نەبی هیوادارین کە هەموومان چکە مرۆڤ سێ بابەتی زۆر گرنگ هەیە، خواردنێکی تەندروست، خەوێکی باش، وەرزشێکی باش، مرۆڤێکی تەندروستیت. وەڵاهی تۆ هەموویت هەیە. هیوادارین کە هەموو بتوانین ئەم سیستەمە ڕێککەینەوە.